دەروون پڕ لە زام، زامم گرانە، دەوای دەردەکەم پێغەمبەر گیانە، ئەی دەوای دەردەکەم وەلە مەدینە وەلا ڕەوزەکەی طه لەمینە، ئەی دەوای دەردەکەم وەلە مەدینە وەلا ڕەوزەکەی طه لەمینە. ڕەسوولم فەرمووی ئەوە بیلال گیان، بۆ بێڕەحمی وەرە سەردانمان، کە بانگی فەرموو بیلال گشت خەڵکی گریان، بیریان هاتەوە ئەی پێغەمبەر گیان، کە بانگی فەرموو بیلال گشت خەڵکی گریان، بیریان هاتەوە ئەی پێغەمبەر گیان. دەروون پڕ لە زام، زامم گرانە، دەوای دەردەکەم پێغەمبەر گیانە، ئەی دەوای دەردەکەم وەلە مەدینە وەلا ڕەوزەکەی طه لەمینە. حەوشەی مەدینە دایم پڕ نوورە، چونکە پێغەمبەر لەوێ حزوورە، کە تاقە دەگرێ لە دەردی دووری، مەگەر خودا خۆی بدا سەبووری، کە تاقە دەگرێ لە دەردی دووری، مەگەر خودا خۆی بدا سەبووری. یا رسول الله سەردار و ئازیز، چۆن لە دڵم دێ بڵێم خواحافیز، ئەی لەو خۆشییە وەی لە نەو ڕەحمەت لە بەین ماڵەکە و مینبەری حەزرەت، ئەی لەو خۆشییە وەی لە نەو ڕەحمەت لە بەین ماڵەکە و مینبەری حەزرەت. دەروون پڕ لە زام، زامم گرانە، دەوای دەردەکەم پێغەمبەر گیانە، ئەی دەوای دەردەکەم وەلە مەدینە وەلا ڕەوزەکەی طه لەمینە. اللهم صل وسلم على نبينا. ماشاءالله لێ بێ، دەست خۆش بێ، خوا خوای گەورە جزای خێر بات. تەکا ئەڕوا تۆ بێتاقەتین بۆی. جا وەرە لەو سەردەمە سەحابەکان پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە دەست دابێ و دوایی بگەڕێنەوە بۆ ئەو شوێنە. ئایسە تۆ جار وای مامۆستا باوکت یان دایکت یان برایەکت یا کەسێکی نزیکت وەفاتەکە، دوای ماوەی ئەگەڕێتەوە بۆ ئەو شوێنە زۆر بێتاقەتەوی. اینجا وەرە تۆ بیلال یان ئەو هاوڵانە چۆن وەڵی نازانم دوای چۆن لەو مزگەوتە، ینی من لە خۆم وەڵێم. زۆر ینی بەڕاستی خی گەورە خی گەورە سەبر و ئارامی بە هەموو لای بەخشێ. یاخوا دەست خۆش کاکە گەرمیان گیان دەستەکان خۆش بیاخوا. جزاكم الله خيرا مامۆستا. یاخوا بەخێر بێت. پاداشتان باتەوە.